شەوباش هاوڕێیان چۆنن بە هیوام ڕەوشت باش بن دنیایەک خۆشەویستی پڕ لە گوڵ و گوڵزار خۆشی و شادی بۆ خوشکانی عەزیز و برایانی خۆشەویست ئەوەی لەگەڵمان دەبن چ ئێستا چ دواتر گوێمان لێ ڕادەگرن سوپاسیان دەکەن کە ئەو کاتەی خۆیان لە ژیانیان لەگەڵ ئێمە بەسەر دەبەن هاوڕێیان تا هەندێ هاوڕێ دیارن لە شتی گشتی باسەکەین یعنی ڕەوشەکان زۆر خەتەرە بڕوا بکە کەس حاڵی بە حاڵی ماڵی بارزانی و تاڵەبانی نەبی بە تایبەتی لە ئێستا ماڵی بارزانی ڕەوشیشی زۆر خراپ بەخێر بێن هاوڕێیان بەخێر بێن ئێمە هەوڵ دەدەین هەندە قسە و باس بکەین ئەوڕۆ لەسەر کۆمەڵێک زانیاری بەدەستم گەشتێ وەڵی ینی هاوڕێن قەت وتێ مەگەن لای شتە لای من ئیزعاجە بەڕاستی کە زۆر جار دەیکەم بەس بڕوا بکەن ناچاری و ئەوە نەبی نایکەم خەبەرە دێ باشە بۆ بڵاو نەکەوێ یعنی ئەو خەبەرانەی مە دوای ئەوە دەبینین ماڵپەڕەکانی کە پەیجەکانی کە بە ترش و خێی پێدا دەکەن بخوان بڵاو دەکەنەوە ئەو زانیارەی دەگاتە دەست ئێمە بەشەکمان بڕوا بکە ناگاتە دەست دەستگای زانیاری یاری من یەک نمونەتان لێرە بڵێم هاوڕێ ئەو مقدمە هەر یەک دوو دقە هەتا ئەو هاوڕێیانە کۆ دەبنەوە بەخێر بێ ناوڕێیان ڕۆژێک بە کاک قادری عاجی عەلی کۆچکردووم گۆت وتم با نێچیر بارەگای جودایە لە چاو مەسعود بارزانی ماڵی بارزانی گوندی وان جودایە لە چاو گوندی ماڵی بارزانی بڕوا بکە نەیدەزانی سەرۆکی دەستگای زانیاری و ئەو کەسەکی مخابراتی و بە سندوقی ڕەشی گۆڕان بوو گوتی نازانم لۆم بنێرە لۆم ناردیە کاکە ئەو گوندەیە ئەو شتاوەکەیە ینی قەزدم لەسەدێ کۆ تێمەگەن ئەو ئەو دەزگایانە هەندە شتی دەزگای گرنگن یان ئەو مەسئولانە زانیاریان هەیە زۆر جار تەقیماتیان ئەوەندە سەقەتە ئەوەندە سەقەتە کورد گوتنی حتا خوا دەرێ بەس دەگاتن سەعاتە بەخێر بێن هاوڕێیان ئەمڕۆ کۆمەڵێک نهێنی گەورەی نهێنی ڕەوشی نوێی پارتیتان لەگەڵ باز دەکەین کە پارتی لە چ ڕەوشێکدایە لە پاراستنی لە ناوەخۆی لە ناو سوپای لە ناو هەموو شوێنەکانی کورە لە هەموو شوێنەکانی لە فندق و هوتێلەکانی لە حزبی لە سۆرانی و بادینی لە هەموو ڕوێکەوە هاوڕێیان ماوەیەکە پارتی کۆمەڵێک جمجۆڵی زۆر گەورەی تێدا ڕوویدایە بەخێر بێن هاوڕێیان سەرچاوی ئێمە ببورن کە من کەم comment سیر دەکەم comment سیر دەکەم دوای ئەو سیر دەکەم هەر دەمانەوێت ئەو شۆ کۆمەڵێک ئەو سەرتاش دەی بڵێم ینی دام نابوو بەڕاستی مەسلەی لافاو زۆر لەسەر ڕابوەستین و مەسلەی ئەوەش گرانی یعنی ئەو کابینەیە کابینەی ڕاو ڕووتە کابینەی ڕاوەڕووت و ئەمنییە کەمێک لەسەرەوەی داستین تایبەت دەکەین زانیاریمان هەندێک لەوەداتە زیاتر کۆ دەکەینەوە بە ژمارە من هاوڕێیان قەت حەزم لێ نییە بیکەمە شعر و پەخشان و تو و هجوم کردن document بەڵگا زانیاری بەوانە بتوانین یعنی وەکو سیمینارێک بێت نەک وەکو خطابدانێکی ئەوە بێ یعنی بۆ خۆم تایبەتمەندی من وایە حەز دەکەم شتەکان بەڵگەدار و مێژوویی بی و ئەو سەرچاوانەی دەمدەنێ بۆیە لەسەر مەسەلەی ئەو کابینەی مەسرور بارزانی کە بڕوا بکەم بوویتە کابینەی ڕاوڕووت کابینەی ڕاوڕووت هیچ شتێک پاس نادە هەمووی دوو قات و سێ قات کردیە بەس مایە شەوی نووستنەکان بەس مایە هەوا لە خەڵک وەربگری بە ورتر یەک live ی کامل وزائیدەن ئەو نوعە بابەتانە هەموو کات دەکرێ باس بکرێ بەس هەندێک ڕووداوی گەرما و گەرم هاتیە دەمانەوێت لێرە باز بکەین هاوڕێیان هاوڕێیان یەکەم با بچینە سەر ئەوەی کۆمەڵێک مەسئولی گەورەی پارتی لەو ماوانە لادراون و لا دەدرێن کە ڕەمزە هەرە گەورەکانی دەڤەری سۆرانیانن بە تایبەتی لە بواری ئەمنی و سەربازی نایەتەوە هەمووی بەرەو بە بارزانی کردن و بە مەسرور کردن و بە ماڵی مەسعود بارزانی کردن دەکات مەسعود بارزانی و مەسرور بارزانی کردن دەکات باڵی نێچیریش ناخوا ئەوە لێرە نوکنی بچە نوکتەکتان لۆ بگێڕمەوە برادێکمان هەیە لە هەولێر گوتمەوە کۆ لە گۆڕامای کورەتی لەوان دێمەگە مستەفا سید لێم قەوما بگیرام مستەفای سەید قادر ئاه خەمەکم لێ بخوارد لە ناویانە و دەستی هەیە کورەتم لە نێچیر هیچی پێ دەکرێت نۆرەی مستەفای سەید قادرە نێچیر بوویتە کارمەند مۆزەفەکە بەخوای ئەمن دەسەڵاتم زیاترە لە نێچیری. بەروان پێ بکەن دەیگۆ چاوم لێ کورە بابە مستەفا هات و ڕۆی و تەواوی کرد دەورەیە یەک قسەی نەبوو قسە دەرێ برای مرفەتایە بە جووتە نیەم بەس من من زیانەکە لە پێشە خۆ بێ من گەمنگ هاوڕێیان لەو ڕۆژانە لەو ماوانە نازم چ ڕۆژێک بووە دە 12 سیارەی پاراستن چوینە سەر هەواڵگری سەربازی کە لقێک لە لقەکانی پاراستنە تەوقیان کردیە هەموو کارمەندەکانیان دەرکردیە هەموو کۆمپیوتەرەکانیان بردیە کۆدیان گۆڕێ کۆدی دەرگا هەموو شتیان گۆڕیات تەلەفۆنیان لۆ بروسک قەسابیش کرد بروسک وەرە تەبعەن دەبی بڵێ ماوڕیان بروسک قەساب ئەمە ساڵی پاریش خەبەرمان لەسە بڵاو کردەوە کە تەحقیقی لێکرایە تەجمید کرا ڕەوانی مارەیەوە بگوتی نا ڕوونکردنەوەی دایان نازم وڵی پەیوەندی بە چادەوروبەری من کرد گوت بووی نەخۆشم و لە بەهەندێ تا ئەنک نەخۆش نەبوو تاقیقیان لەگەڵ لێ کردبوو و سکرتێرەکەشیان گرتبوو وابزانام ناوی عەبدولڕەحمان بوو یا محەممەد ساڵەکە شوم بزریان کرد بەخۆشی ماوەیەکی زۆر ڕەوانی ماڵیان کرد لەو ماوەنا چی تۆ دەوائیر و شت وەڵا ناڵێم دە 12 سیارە لە مەسیفی چوینە سەر هەواڵگری سەربازی واتە مخابرات کو بەعس مخابراتیە بوو ئیوی یعنی ئەو هەم لە ئی وەزارەتی پێشمەرگەیە هەم لە ئی پارتیە فەلەک چی پێ دەگوترێ فەرماندەی لەشکری کوردستان والا بروس شاتیە هەموو شتەکانیان لێوەگرتیەوە یان بڕۆ مارێ لە خۆت پاردەوە هاوڕێیان بروس قەساب یەکێک لە ڕەمزە دیارەکانی سەربازی بوو ی پارتی و سۆرانی بوو ئەویشیان گۆڕی کە ئێستا مە دێینە سەرێ بە کەسە گۆڕدرا ناوی فرسەت غەزالی جەلادێکی کۆنی پاراستن بووە لە بن دەستی کەریم سنجاری و عوسمەت ئەرگوشی گەورە بووە یعنی پەروەردە بووە ئەویشیان کردە بە بارزانی کردن فرسەت ئەوە ئیتر بروس قەسابیش دوای ئەو هەموو خزمەت و ئەوەی ڕوانی ماریان کردیە تۆمەتی ئەوەی دراوەتە پاڵ دزی کردیە گوایە لەگەر کوڕی شێمەی سەلامی کوڕی شێمەی نازان پارەی لێ وەگرتیەوە ئەوەیە کە ئەمە دەینە سەر ئەوەش عەجەبە ئێستا ئەو هەموو کەیسە دزی و ئەوانە دەجوڵێندرێت هاوڕیان هاوکات نەجاتی عەلی فاتم نەجات عەلی فاتم نەجات شاو سەرۆکی یەکەی ئیداری هەموو هەشتای پارتیە یعنی لە دوای مەسعود بارزانی بۆ زانیاری جێگرە ینی ئەوەش مەرتەبەشی گەورەیە لە ناو ئەوی دەریان کردیە حەقیان نیە وەڵا لە پۆڵۆنیا خۆی وەک کرێکار نووسیە بڕوا بکەن لەو ماوانە بەڵگەی ویش وەچی ئەوەی بڵاو دەکەینەوە هەرێمی کەمال ئاغا هەمان تاس و حەمامە ئەویش کرێکارە کورە چەند کاسبن ئەو مەسئولانە لە ئەوروپای ماشەڵڵا چەند ڕەنجدەر و ڕەنجدەرانی هێز و بازوو کورە هەژار ئەسلی خۆیان لە ئەوروپای لە بیر ناکەن بەس لە کوردستان هەمووی ئاغان هەمووی جەلادن نەزاتی عەلی فاتمی شاوڕیان دەرکرایە و لەو ماوانەش دوو کەس مخەوەلن مڕەشەع بێتە شوێنی یەک هەرێمی بەهرامی عەریف عوسمان بەهرام ئەگەر هەیە بێ یان تەسەوەر دەکەن سیروان بارزانی لەو لە ڕووی ئیداری بچووکترە سیروان بارزانی ئیتر ئەو دوو ناوە مڕەشع کرایە نەجاتیش دەردەکرێت ئەوە دقیق بێت ئەگەر کو تاوان ئێمەوە دەڵێن ئەو شتانە هەمووی تەواو بووە بەس مایە گۆڕانکاریەکان ئەوە بکرێتن نەجاتیش لا درێیان بەهرامی عەریف عوسمان دادەندرێ یان ئەوەتا سیروان بارزانی تا سیروان ڕاستە دەسەڵاتی زیاترە لە نەزاتی ئەوەیە بەڵام لە ڕووی ئیداری سیروان لە بندەستی نەزاتیە بۆ زانیاریتان وەکو شکلی چۆن مەزەن نێچیر مەکتب سیاسی بوو بەس علی عەبدوڵڵا سەرۆک جێگر پارتی بوو بەڵام لە بناغەدا ئەو پلەی باڵاتر و چۆن فازل میرانی مەسئولی سکرتێری پارتیە بەڵام دەوی بچی ئەو فازل میرانیە میری بادینانی میرە جەلادەکەی کۆن فازل مطنی دەبی لە ئاریانی داوا بکە مەسرور ببینی لە کاتێ ئەو مەسئولی گەورەترە ئیتر هەمان وان هاوڕێیان بەس یەک تەتەوری زۆر گرنگ ڕوویدایە تەسەور کەن یانی هێزی نەجاتی و پارتی چ بووە ئەو شەوەی بەسەر گوندی خدرجەی داعش دادابوو تا داعش داینابوو بە زیندیتی هەر هەشت هەشتە دەیە پێ چەکدارەکانی پارتی لەو مزگەوتەی بوونا بچی بە زیندیتی بیانگری. هەر بە زیندیتی بیانگری و بیان بە سەرخۆش بوون معلوماتیان هەبووە نازانم چۆن بووە بەس دەقیقم لەوەی هاوڕێیان ئەوەی خطەکەی لێ تێکداینە ئەو ماڵە نگبەتەی گوندی خدرزەی بوون کە سێ کوڕیان لێ شەهید بووە هەستیان بە خشکە خشکەکەی کردیە تەقەیان کردیە شەڕەکەیان کرد تەسەوەر کەن ئەو چەکدارانەی پارتی کردبیانە هەراوتی وەختی تەقەیە ئەو گادەمانێ تێکەدەن گادە لە دسک لە دەسکۆ دەسکۆ وازام ئەسکەندەری پێدەگوترێ برای نەجاتی عەلی فاتم لەوێندەر بووە گۆتی وەختی ئێستا ئەوە تەقەیە ئەو گەعدە خۆشیان لەمە تێکدایە یعنی ئەگەر لەبەر ئەو ماڵە نەبووە کە سێ کوڕی شەهید بوو ئەو خزمەی ئێمە لە گوندی خدرجەی سێ کەسی بۆ قوربانی ئەو گەعدەی دانیشتنەوەی ئەگەنا دایاننا و هەشت نۆ پێش ئەو دە 12 پێشمەرگەی لەوێن دەرا هەر ڕاست بە زیندیتی بچنە سەریان یان هەمویان دەکوشتن یان دەیان برد بەس ئیتر ئەو بنەماڵە بوونە قوربانی و خطەکەیان لێ کەشف کردن ئەگەنا بە هێواشی ئەگەر گوێ بدەنە قسەی ئەو گەنجەی خدرجەی کە باسەکە ئەڵێ هاتنە پشت ماڵمان بە هێمنی دەهاتن ئێمە تەقەمان لێکردون لێکەکمان دا و بریندارمان کرد و ئەوجە لێیان داین ئەوان بەڕازی لۆ ئەو ماڵەی نەهاتبوون ئەوی باس دەکرێت لۆ ئەوە هاتیە هەر لەسەر هەندێ لە بەهۆی ئەوی سەرخۆش بوو هەر دە 12 چەکداری پارتی لەو وەختیەوە گیرا بوون لەو ماوەنە بەر بوونە کە برای نەجاتی عەلی فاتمە دەستکۆی پێ دەگوترێ بەردراینە بەڵام نەجاتیش لەگەری بەڕێکن لەبەر ئەوەی مقەسەریەکە لە نەجاتە لەو هێزەیە بە هەر حاڵ نەجاتیش ڕادەدرێ ئەوەش دەتوانین هاوڕێیان ئەوەش دەتوانین ئەوە بڵێین کە پاراستن ئەوە هێزە ئەمنیەکەیتی ئەوە هێزە سەربازەکەیتی هاوکات بەو بەهانەیە ئەگەنا خۆ سیروان بارزانی مەسوولی محوەری گوێڕ و مەخمور و ئەوانەیە وانە لە ڕووی سەربازی لۆ ئەو سزایەکی گەورە نادرێت لەسەر لایڤەکەی قسەکەی لەگە من ئەوە کرایە تاقیقی لەگە کرایە و تاقیقە چوانە بوو ئەوەی ئەم بزانم هەر پێ مەسعود پێ گوتی لۆ ئەتو دەزای نەگە چێت قسە کردێ گوت بی ئادەی ناسم تۆ پەکەکەیە ئەنی هەم خەیاڵی مەسعود بارزانی ئەمن کادیرش پەکەم بڕوا بکە تا ئێستا ئەمە لە هەولێر پیان دەگوتم قادر چار پارچەیان پەکەکە بەس خوستان ئەس مەسعود نییە ینی خطەی تا ئێستا تەقیمیان ئەوەیە ئێمە ئەوەی نیە باران هەندە لەو قسانە کرابووە تا ئەوەی ئەم بێتە بیرم ئەوەش گوترابوو سیروان یان هەر بە سەرعی برێم گوت بووی ئەمن لەوەی لێی دەترسان برێ لەسەم لە ترسان قەپاتی کردیە نەجاتیش لێندە لۆ مەسعودی تێهینا بۆ گوتی نا نا ئەوە نەبوو بەخۆی گوتیتی باڵانسی پارە ئەوم تەواو بوو ئیتر مەسعود لۆ گاڵتەی پێ گوت بچمە نەزات تووشی لێ ڕادەگری هاوڕێیان بار حاڵ بێنەوە سەر ئەو مۆزوعەی ئێستا هەموو دام و دەستگە هەستیارەکانەوە بەرەو بە بارزانی کردن دەڕوا چۆن مدیری ئاسایشی یعنی ئێستا ماڵی بارزانی کۆنتترۆلی هەمان کرد ڕاستە هەمومان منتهین لەوەی لە شێستەکانەوە مناڵێکی بارزانی باڵا دەستتر بووە لە علی عەبدوڵڵا بەڵام بەو شێوەی ئێستاش نەبووە هاوڕێیان هەندە شت ئەگەل و شکلیش بوو کردیتیان مەسن سەرۆکی پارتی دایم سەعات جێگرێکی سۆرانی کارتۆنیان دانایە عەلی عەبدوڵا بوو بەنمونە لە حکوومەت دای مسعدیان سامی بۆیان ڕۆژ بووە سەنما سرف سەتا سەت بارزانی بارزانی ئەسڵ خودی خانەوادەی بارزانی هەموو بۆ بارزانی چ سەرۆک ئەو مەسعود کولفی کول نێچیر مەسرور وەنیا ئەوەی ساسە ئەوەی ئاسایش دژە تیرۆر و ئاسایش بێنە سەر ئەوەی مدیری ئاسایشی گشتی مزوی ئەوە سمە دەرگوشی وەزیری ناوەخۆ مەسەلەن بارزانیە ڕێبەر ئەحمەد مەسئولی پاراستن و ئاسایش وەیسا دژە تیرۆر بەناو دلشاد دلشادە بەڵام لە عەمەل وەی ئەوە سیپانە سیپان کەسێکی بارزانی ئەو دلشاد هەولێریە هیچی بەدەست نییە هیچی بەدەست نییە بەس جەلادی و خراپەکاریەکان بڕوا بکە مشکلەوەی ئەو سۆرانیانە بەس خراپەکانیان پێ دەکەن ئەگەنا دەسەڵاتی بەقەت چارێکی سیپانی نییە کە لە جێگریی کو ئێستا وەزیری سامانە سروشتەکان وەزیری سامانە سروشتەکانی پارتی ڕۆی گوتی کاکە ژنەکی بارزانی لە من باڵا دەسترا غەزال لە من باڵا دەسترانی معاناتی بوو فەقیرەی ڕۆی بە زۆرم نەشینایەنەوە ئێستا دێنە سەر ئەو نقطەیەش چێ لە چ سۆرانێک لە ناو پارتی باڵا دەستە مدیری پۆلیس ئەو درێژەکە هەیە کە هیچی بەدەست نییە. ئەرێ ئەو ڕۆژە بە غەڵەت لۆم ناردی ها کەیفت پێ نیە شتم لۆت نارد وەڵای دەنگێک برم ڤیدیۆیەک بوو لۆیم نارد یەکسەریش یەکسەریش خیندیەوە بە غەڵەت لۆتم نارد هاوڕێیان بۆ زانیاری دەم لە بۆم نییە هیچ هەفتە نییە لۆ سێ چار مەسئولی ئەم تەلەفۆن نەکەم دەنگیانەوە بەجنێنم بەڵام خۆ ناکرێ هەمووی بڵاوکەیەوە هەردە تشتێکی خۆ دەرخستن یعنی شتێک زەروور نەبی گەرماوگەرم نەبی پەیامەکی تێدا نەبی بڵاو ناکەمەوە بەهەرحاڵ یعنی ئێستا کە مدیری حەوزی سۆران هاوڕیان هەر هەمووی بە سەرۆکی زانکۆش کە بڵاومان کردەوە بەناو حەوزی سۆران ئەگەنا حەوزی بادینانە حەوزی بارزانیە ببورن حەوزی بارزانیەکانە کەسیان نەهێشت لە ئاسایش هەمیان کردە بارزانی هەمیان کردە بارزانی لە سەرکردایەتی هاوڕێیان وەختی خۆی چار بارزانی هەبووە وەکو شکل ئەم دەڵێم وەکو گوتمان ئەگەنا دەزانین ینی مەسرور هەر لە گسکەیەوە دەسەڵاتی بڕوا بکە برادەرێک دەیگوت یعنی کۆڕ و سیمینار هەبوو مەسرور آخر ئێستاش خوێندەواریەکی باشی نییە یعنی سەقافەتێکی معددیە سەرۆ قادر هەندە تحلیلی کرد و پێگوت دانیشە قسەی من وەکو قورئانیە لە بۆت نییە دەست قسە بکەی دانیشە مەسرور بوو ئێ مەسرور دەست بی دە ساڵ لەمەوبەر چ بی چ سەقافەتێکی پێ بی وەڵا ئەو سەرۆک قادر دانیش تەواو کۆیلە پێشان چار کەس بوونە قەزم لەوەیە بەڵام ئێستاکە ئێستاکە کولفی کولن هەر بەس لە قیادەیان بە مەسن سیدادە و منداڵەکانی ئەو ئەوی ماڵی بارزانی نێچیر و ئەو بنەماڵان بووینە دە 12 بارزانی دەیان بەس لە سەرکردایەتیە دەیان بەس لە سەرکردایەتیە کە پێشترەوە نەبوون مەسەلەن بەڵام ئێستا گەلک زۆر بوونە یعنی بەڵام وەخت خۆی مەسعود بووە نێچیر بووە عەبدولموهەیمەن بووە عومەر عوسمان بووە کەسی کەیان نەبووە لە سەرکردایەتی و مەکتەب سیاسی بەڵام ئێستاکە هەمووی بوویتە بارزانی و باڵادەست بوون بۆ ئەوان باڵادەست بوون بۆ ئەوان یعنی ئێستا کە حزب و حکوومەت هەمووی بەدەست بارزانیەکانە وەخت خۆی ئەگەر وەکو گوتمان لۆ شکلیش بوو لۆ بەرتیلدانیش بوو لۆ دیکۆریش بوو کو سەدام تا مەحێدینەچیدا نابوو تا مەحێدینەچیدا نابوو دیکۆر ئەوە جێگری مە سەدامی چبنەکەنی گوت وڵای واستەی گەلە گەورەی دەوێتن ئێستا مشکلە نەگەوەیە عەلی عەبدوڵڵا بڕوا بکەن بە شخصیت تر بوو لەو نێچیرەی ئێستاکەن ئەو نێچیرە وەزعی خراپە ئەو نێچیرە کارمەندە کارمەند مۆزەفە پارەکەی خۆی وەردەگری زایدن استقبالی دیوەخانانە و و وەکو دیکۆرێک لە بۆ تەعامل لەگە ئەوروپیەکان دایان نایە ئارە وەڵا ڕێیان ئیتر تاوان مەعروسیش کوڕی خوشکی مەسعود بارزانی تا ئێستا بەر نەبووە نۆ کەسی لەگە گیرایە بەلای کەم یەک کەس بەدرایە ئازام ناوی نەقیب بارزان بووە خەڵکی سۆرانە بەس ئەو بەردرایە تا تا ئێستا کوڕە خوشکی خۆشی بەرنەدرایە تا ئێستا کوڕە خوشکی خۆشی بەرنەدرایە هاوڕێیان فەزاعەتەشکەی ناو پاراستن تەقیتەوە ڕەوش تەقیتەوە جگە لەوەی وەکو گوتمان هێرش کرایتە سەر هەواڵگری مخابرات پاراستن یعنی چکو پاراستن لە کۆمەڵێک جمگە پێک دێ بەشی میدیایان هەیە، بەشی هەواڵگری سەربازیان هەیە، بەشی تیرۆریان هەیە، بەشی زانیاریان هەیە. ئەوە هەموو بڵاو کردەوە لێرە حەوت بەشن. ئەو هێمن هەورامیە سەرۆکی بەشی میدیا بووە ها هاوڕێیان کەسێکی زۆر بڵحە. ئەی گوتی سەرۆک جێ نەبوو چوونە بەر دەرگای دانیشتن یان ماڵی بارزانی حەزیان لە پارەی حەزیان لە وەڵی هێمن هەر حەز دەکەم لەو پۆڵۆنیای بتکرم حەز دەکەم لە پۆڵۆنیای کافر زوو زوو دەچێ پۆڵۆنیای هاوڕیان لەناو پاراستن تەقیتەوە چۆن تەقیتەوە ئێستا بە وێنەی ماڵی بارزانی مەسرور و مەسعود تەوان کەوان کەم بوو نێچیر ژۆ گوتمان کارمەندە هیچی بەدەست نییە بڕوا بکە من دەسەڵاتم زیاتر لە نێچیری ڕەوشی زۆر خراپە زۆر ئێستا لە قسمی بەشی یاسایی حاکم و لە بەشی ئاسایشی گشتی و لە مخدرات و لە تیرۆر تەقیمات و بوویتە هەڵا کە هەموو ئەو بەشانە هەموو ئەو بەشانە خەڵکیان بە پارە بە کەیفی خۆیان بەردایە بە کەیفی خۆیان بەردایە مخدراتە لەیان کرد تۆمەکی زۆر بچووک تیرۆریستیان بەردایە تا ئەن هاوڕێیان من دەمەوێت یەک سەرنج بدەم. هەموو ئەوانەیە گەر ڕۆژێک لە ڕۆژان گوێیان لە ئێمە بووبێتن. ساڵی پار لە پەیجەکەی تر نەمبوو ئەگەر نممایە بڕوا بکە هەیتم لە بەشی download هەیتم بەس هەتا دەبینمەوە زۆری دەوێتن ئاچکو کە توش download ەکەری شە دەستە لایەکی پار ئێمە ئەو شتانەمان هەموو باس کرد هەموومان باس کرد کە چۆن لە ناو پاراستن ئاسایش بە کەیفی خۆیان بە قەتعات بە پارچە زەوی، بە سەیارە، دەیان و سەدان کەسیان بەردایە لە هەستیارترین دام و دەزگا و خەتەرترین کەس لە تیرۆرست هەموو شتێکیان کردیە. ئێستا پاراستن تەقاندیتیەوە لە ناوە خۆیان. تەبعەن دەبێ بڵێم قادر نادرەک لە سوید خەڵک خەبەری بداتێ دەبی مەسرور بارزانی نەزانی نەیزانی بی یعنی ئەوان comment ە چ خەڵک دەبینەوە لە بۆ خەڵک دەنووسرێ نازانن چ فەزاعەتەکی بێڕەوشتی تاڵانی دزی ئەو هەموو مەسئولە ئەمنیە کو بوونە ملیۆنێر ئەو هەموو فەسادە کۆمەڵایەتیە لەناو ئەو دام و دەزگایانە هەیە، ئەو هەموو بەرتیل و ڕەشوەیە تازە بەخەبەر دێ کاک مەسرور و وەیسی وەیسی تازە بەخەبەر هاتن تازە زانیتیان هەموو ئەوانە بوویتە هەڵڵا هاوڕێیان گەورەترین زەجەیە ئێستا کە بە دەیان بەرپرس تا ئەن بڕوا دەکرێتن تا تا خودی ئەوانی کەش ینی مەسرور و وەیسەب ئەگەر خۆیان لێ دەربچوون ئەگەنا هەر هەمویان کردیتیان هەر هەموو گچکە و گەورەیان لێیان کەشف بووە بە سەدان بەرپرسی ئەمنی و پاراستن کە خەڵکیان بە پارە بەردایە خەڵکیان بە پارچە زەوی بەردایە خەڵکیان بە ژن بەردایە تەقیتەوە لە ناو پاراستن ئەوە بەس بەقەست بۆ دەکرێت لە هەر چار بەشی گەورە تۆ وەرە دەزگای ئاسایشی وڵات ئاسایش کوراوڕیان ئێستا دەزانن لێرە لە سوید بەنمونە ئیمە کەس پۆلیسی نهێنی سوید ناناسی بڕوا بکەم چەند جارێک لەگەڵیان دانیشتیمە لەسەر جادەش تووشیان بیار ئەوایە هەمان شکل و دەموچاو هیچ چەس پێ ناگرێ یەک جار لە ژیانم کلاشکۆف زستان بوو جەریدەمان لە ماڵان تەوزیع کرد بە شەوان ئەم چەند ساڵێک ئەو کرێکاریەم کردیەوە شانازیشەوە وەچ کاک نەجات و کاک کەرێمی کرێکار بووم شەوەک بوو ئیتر جەریدە من دەچووم ماڵێکی کابرا چەکی پێ بوو لە من ئەوە بوو گوتی مەترسە ئەندامی ئەوەمە هەواڵگری سویدم سێ پێ پێ دەگوترێ نەمدیتینە دەمانچەشم لێ نەدیتینە بەس پۆلیسی نۆرماڵ هەموو ئەوە دەزانی ئیشی ئەوان ئەوەیە چاودێری خەڵک دەکەن ئەو پەڕی تەکنەلۆجیان هەیە هەر بۆ زانیاری و بۆ ئەو برانەش مەسئولی هەموو دەستگای هەواڵگری سوید ئافرەتێکە ئەرەڵا و ئافرەتە دەمان پارێزت ئەمن ئەمنیەتم کە دەکەویتە خەتەر خەبەرەک دێ تەلەفۆنەکە لۆیان دەکەم ئیتر ئەوە ئیشیوان دەبی بڕوا بکە هیچ لە ئەوە نابین یەک کەس دوو کەس ئەگە بێ ئەگەر زەرور بێ لەگەڵت دادەنیشێ کورە کاچی من ئیوانە ئیوانە هەمووی لە دوورا دیارە و ئەو پەڕی فەزاد و حەدیان چییە تەسەور کەن هاوڕێیان چەند کەسەک هەبووم بە تەمام پێم گوتن کاکەوانە خەبەری زۆر گرنگیان پێیە شتی زۆر خەتەر بوو لە کوردستان دەیانەوێت بێنە دەرێ وتیان لە میدیا دەترسێن بیان قوتاریان یانی تەسەور کە شتی زۆر گەورەی ئەم نامەوێ بەشەکان بڵێم لەبەر ئەوەی دوای ئەوە ئەوە دەبی زۆر زۆر گرنگ و خەتەر بلو ئەوروپاش زۆر گرنگ بوو مەسەن وتیان ئەگە داعش بی مشکلەک نییە عزرمان هەیە مەسەن معلومات لەناو داعش شت بی بەڵام ئید کە لە میدیا دەترسێن وتیان جارێک لێمان قەوما بوو حیان بردینە میدیانی عقوبە دەدرێ دەترسێن یانی علم زۆر بە کەڵکیان دەهات ئەو زانیاریانە وتە ناتوانین وتم بەس بیبەن بینە سوید ئامادە بوون وەڵی بڕوا بکە هاوڕیان یەک شتەوە زۆر خەڵک بەمە دەڵێ ئەو پاراستن و زانیاریە بە مەبدەئم ئێستا هەر وڵاتەک بڵێ ئیقامەی دەدەمە پاراستن و زانیاری یەک کەسیان نامینێ باشە یەک کەسیان نامینێ هەموو دێنە ئێرە من ناڵێم هەر یەک یەک کەس بەس بڕوا بکە کۆچ دەبی وەکی بلا رووسیا هەمویان بێ تاقەتن ئەوێن دەر بارحاڵ هاوڕێیان ئێستا مەسرور و بارزانی کە مەزدەری ئەو فەشەلانە هەر بەخۆتی هەر بابیتی چکو بەخۆی و بابی سەرپەرشتی پاراستنیان کردیە بۆیان دەرکەوتیە هەموو ئەو قسمانە ئەزا هەر قسمەی دەیان مەسئولی تێدایە چ تاڵانێکیان کردیە چ تیرۆریستێکیان ئازاد کردیە. و چۆن بەرتیلیان وەگرتیە و چۆن مادەیان گۆڕیە تەعەن لە دهۆکێ لە حەوزی بەناو سۆران ئەگەنا حەوزی بارزان لە هەولێرێ لە ئاسایشی گشتی دەیانی وەکو عیسمەت ئەرگوشی ئەو عیسمەت ئەرگوشی قەت ئەردی وەگرتیە بە چەندین ملیۆن دۆلار مادەی گۆڕیە تیرۆریستیان بەردایە من نازانم عیسمەتانی کە بەس عیسمەت پارچە زەوی گەورە گەورەی وەگرتیە کە دوای ئەوە دەینە سەرێ دێینە سەرێ. ئێستا ئەمە ناڵێن ئەو زانیاریانە هاوڕێ من ئەو قسە دەکەم هەموو پاراستنەکان دەزانن ئەو زەجەیە هەیە لە ناوە خۆیان و هەمویان چاوەڕێی عقوبەدانن بە ناو ئیتر من نازانم چکەوە دیتان هەر ماوەیەک لەمەوبەر پار بوو هێرشە ڕەش و بارزان قەساب و دەیان بەرپرسی کە ئەوەیان کون کرد هەمان شتە کەشف بووە لە ژێرەوەیە ماوەیەکی کەمە ئەوە ئێمە باس دەکەین دەشبین پاشماوەشکە ئەگەر هیچ نەبی کو دەتەقتەوە لە میدیا لە فرێش فرێش لە ئەوڕۆ لە ناو پاکەتی هەولێر لە ناو پاکەتی ئێستا هەموو بەرپرسە ئەمنیەکان لە خۆیان دەترسێن و ئەگەر هەیە بەشیان نەقل بکرێن مەسەوەکو عیسمەت ئەرگوشی وەکو درشادە هەمویان ئەگەر هەیە لا بدرێن تا عقوبەی پارتی چییە لەو لای دەیباتەوە خۆ قابلە چیان لێ دەکەن هێرشە ڕەشیان ماوەک دەرکرد دوای ئەوە بردیانەوە بارزان قەسابیان ماوەک دەرکرد دوای بردیانەوە لەبەر ئەوەی هەر یەکێک لەوانە کە دنیایەک نهێنی ماڵی بارزانی پێیە دنیایەک تاوانی هەیە هەر یەکەکیان باز بکەن بەس لەگەرمە تەنسیق بکەن کافیە تاوانم نامێ بیان ترسێنم بەڵام ناوێرن دەستیان لێ بدەن چکو نهێنیان دەزانن ئیتر پاراستن داڕمایە هاوڕێیان ئەو دەستگە هەستیارە کورم لە مێژە یعنی باز لەوەم کردیە وەرە داعش هجومی کرد لە بەغدای گۆڕاوە ئافریم حزب ئافریم پاراستن نەزانی کە دوو کەست نەبی لەناو داعش برێ کاکە چۆن دەگەڕێتەوە بە احتیاتی خۆم وەربگرم ئەخر هەر ئەوە گەورەترین شکستی پاراستن بوو بەڕاستی کە تو داعش هجومی سەر دەکە نەزانی خطە ئەدی پاراستن لۆ چیە لۆ لای کۆمنتی ئەو خەڵکە نگبەتەیە کە لە بۆ ئێمەمانان دەنووسیتن یان دەبی ئاسایش و پاراستن لەوە بی داعش هجوم دەکا تورکیا چ دەکا ئێران چ دەکا یعنی ئەوە ئیشی زانیاری و پاراستن نەوەک لایک و کۆمنتی کوڕی هەژار و نگبەت کورەوانەوە بەس دەزان شێوان شێروانی و ئەیاز و مەلاشڤان و گۆهدار و ئەوانە بگرن ئەو پێنج ئەو دەیان نگبەتە بگرن ئەو زیندانیانەی بادینان بگرن ئەوانە دەزانن هیچ کە نازانن هیچ کە نازانن داعش هجوم دەکا ئێران چ دەکا حەشد چ دەکا یعنی بە جدی خۆ دەرکەوت لە ڕیفراندۆم تەقیمیان چەند سەقەت بوو ئێ باشە ئەتوو لە هەموو شوێنێک دەستگای پاراستن ئیشیتی لە هەر جموجۆڵک خەبەری دژەکەت پێ دەڵێ ها مەسعود گرت دەکوت ئەگەر ئەمن دقیق نەبم لەوەی کە هیچ ڕوونادە کو ریسک بە حیاتی ئەو خەڵکە دەکەم وەڵی ڕاست کرد نەقشتینا نەقشتینا کاکە مەسعود ئەی ئەو سەرۆکەی کە لە میدیای پارتی نازانین مەجهولە سەرۆکی چیا دەنووسی سەرۆک بارزانی سەرۆک بارزانی هاوڕێیان تەبعەن ئەمن لە بەوەم نییە نێچیر خودای یعنی یعنی سیمبولی فەسادە هەرچی بڵێ لەسەر نێچیر فەسادی ئەو کۆمەلگای کوردیە نێچیر بەرپرسە منتهین لەسەر ئەوەی بەڵام نێچیر لە 2003ەوە لە بۆی نەبووە تەدەخل لە هیچ هەر لە بدایەتەوە 96ەوە بە تایبەتی لەگەڵ هاتنی مەسرور بازێنی لە بۆی نەبووە تەدەخل لە هیچ بکە و لە 2003ەوە تەوزیع کرا ئاسایش لۆ مەسروری حکومەت لۆ نێچیری ئەو کاتی ئێستا ئەوی کەش لۆ مەسعود بارزانی بارەگای سەرۆک ئەوە سەرۆک شێرێ دوای ئەوە لە 2011 هەر بە قانون لە پەرلەمان لەگەر ئەوەی بێتەوە بیر یەکێتیە ملپانەکانیش دەنگیاندا کە دەستگای ئاسایشی گشتی هیچ لێپێچینەوەی لەگە ناکرێ لە حکوومەت و پەرلەمان تەنیا مەسعود بارزانی بۆیە هەموو ئەو شتانەی ڕوودا لەو خاڵە هیچ نێچی دەستی تێدا نییە و هیچ ئەوە نییە بەڵام ئەوان بۆوە دەکا مەسرور لەو خاڵەشدا بەشی سەرەکی خو دەزانانی یانی قاوەکو گوتم ئێمە بزانین ساڵێک لەمەوبەر باسمان کردبێت باز لەوەمان کرد باز لە بروس قەسابمان کردی کە دەگیرایە و تحقیقی لەگە دەکریان ئەو وردەکاریە ئەمە بزانین دزی کردی و تا لەسەر بەرتیل و شتی والەیە تاوان ئەو بەرتیلە کەسیان نییە وەرنەگری بە خودی مەسعود و ئەوانە و هەریەکە ئەوانە شەریکاتی نەفت شیرەمەنی بیرتانە 5 میلیۆن دلار کە بۆ هەرا هۆریە هەر بردیە. یان ماڵی ئەوەی ڕووسەکان دیسان نێچیر و قوبات هەر بردیان ینی ئەوە لە هەمووە مەسرور دەی باب ینی دەیان شتەیە دەبتە هەڵای میدیای گەورەی وەکو هەدە ملیۆنە کاک مەسرور دوایسپەیاتەوە وەڵاگۆی چاکسازی بەردەوامە بۆیە یعنی ئەوە فەشەلی گەورەی مەسعود و مەسرورە و هەم ئەو نێچیروان هیچ بەشدار نین لەو خاڵەدا بەڵام لەوە دەکەن لەبەر وێنەی پاراستن و ئاسایش ئەوەندە قەبیع بووە ئەوان دانەوێت بە وێنەیەکی جوان لە چەند ماوەی داهاتوو هەندە گۆڕانکاری دەکەن ئەلۆی لە جەلۆی دەنێن جەلۆی لە ئەلۆی دێنن ئابینەوە دەست بشو کەسیان عقوبەی گەورەن بەڵام بە خۆشیان ئێستا ئاس پێ دەکەن داڕمایە ئەو دەستگا هەستیارە هیچ ئاگای لە هیچ نیە کورکاکە داعش پێش شەش هات یەک دوجار بەر بەدەم ئاسایشی گشتی کۆنتترۆل کرد تەنما بوو یەکی شوبات ئێوە هەموو فەشەلی زانیاری پاراستنە هاوڕێیان ئەتوو ئەگەر لێکی بدەیەوە ئەنێو داعشە ماوەک بە کەیفی خۆی قاعدە دەهات جەرت و فرتیان دەکرد تەقی هەولێر بوو بۆ مەهزەلە و وەلێت شوبات انهیاری پارتی یەکێتیش بوو دەستگای زانیاری یەعنی هەردوولا کە ئاگایان لێ نییە و ئیشی دەزگا ئەوەیە لەو حاڵەتان دەبی ئەو مەسول ئەمنیە ئیداریانە هەموو لێ پێچینەوەیان لەگە بکرێ داعش هجوم دەکا دا ئەوە دەکرێت. ئاڕان بێنە سەر لەش فرۆشەکان بێنە سەر دوایین بابەت لەسەر لەش فرۆشەکان تان لەش فرۆشەکانیش هاوڕیان بڕوا بکەم لە بۆم نییە وەرن هەمووانی گوێگرن ئەم لەسەر مخدراتی کردیتم تەزویری مەسئولینی پارتی ئی هەولێرم زیاتر لەکەم بووە هەموو دەزان بە live هەیت هەیت ماشتشم لە پەیجەکەیت کەم بوو پەیجی ئەلمەرحوم و لەسەر لەشفرۆشی و گوندی لوبنانی کەم کەسن چی من باسی ئەو مۆزوعی کردی ساڵک و نیوە دەرم هەولێرەکی قەدرگران هەولێرەکی محافزکار شارێک کە کە ئێستاکە وەرە بوویتە منبەعی شوێنی لەشفرۆشی لە هەموو دنیا لە شەرق ئەوسەت لە وڵاتانی عەربی لە خەلیج دایان هینن کە سەمە دێنە سەرێ چەندین ساڵە تجارەتەکی گەورە کورە تاوان دەکرێ بەرامبەر منداڵ مناڵ لە هەولێر و سلێمانی بڕوا بکەن لە تەلگرام پەیجەکیان لۆ ناردم کە جارەکەی تر باسم کرد باسی کەسێکم کرد بە ئاشکرا ئەڵێ مناڵی دوازدە ساڵ و چواردە ساڵمان هەیە یعنی بەر لەوەی پەردەی کچێنی ئەوە بی ڕکلام دەکەن بە ئاشکرا ڕقەمی کوردستانیان لەسرە ئاسایشی سلێمانی لە چێی ئاسیا و کۆڕەچیشی لەسەرە بڕۆن لێ لێ ئەوە بدەن 25 هزار follow ی هەبوو هەر بە ئاشکرا کورە بابە ئەوە مناڵ لە بن هەژدەی بە تاوان حسابە ئەگەر بە ئارەزووی خۆشی بی نەک تجارەتی پێ بکرێ ئەوە عبودیەتە دەیان کڕن و دەیان فرۆشن ئەزە دەیان گۆت هاوڕێیان چۆنیشیانەکە ئەوانەی سلێمانی دەینە هەولێرە دەرێن بل پاکێتە نوێیە دەستیان لێ نەدرایە هەولێری دەبەنە دهۆچ هەمووش مەسئولە باڵاکان تا ئەندەمێ یەک خاڵی بڵێ مخدرات لەشفرۆشی فەساد دزی و تاڵانی گەورە ڕەمزە گەورەکانی بنەماڵەی بارزانی و تاالبانی لە پشت نەبی مستحیلە بکرێ کرابی و گەورەترین تجارەت ئێستاکە مخدراتە و ئافرەتی لەشفرۆش لە تەک نەوتە ئەو داهاتەی ئەلەوە هەیە شەوانە و ئەوانە لە مخدرات کڕین و فرۆشتن و لەشفرۆشی کۆمپان ئەو هەموو کۆمپانیایە بڕوا بکەن بەقەت نەفتە بەقەت نەفتە کە دەیدزن کە بۆ ڕێکان کون دەکەن زیاتریشە خاستن مخدرات گوچکەیە و دەیبەن و دەیهینن هەموو سەر سنوورانە بەڵام ڕقم یەک ماڵی بارزانی و تاڕەبانی دەستیان لە مخدرات و لە لەشفرۆشی ئەوە هەیە کە بە خۆمان ئێستا دێنە سەرێ کەشف هاوڕێیان لەو ڕۆژانە دیتتان بۆ هەڵڵایەکی گەورە بە خۆی مەسرور دایە میدیا تەقاندیانەوە وەکو ئەوە ئەوە نەبووە خەبەرەک ئێمە بزانین ئەوان شاردویانە بەر لە ئێمە بە خۆیان دان ئەمە پێشتر من بەخۆم live مێ لەسەر ئەوەی کە چۆن لەو هەولێرەی دوای دوازە شەوێ سقوتی کردیە باسم کرد چۆن ئەگەر ئەوی بێتەوە بیری پار بوو یعنی هاوڕێ من لە بەوەم نییە بەس لەبەر ئەو نمونەمە لەبەر یەک نمونەمە ئێمە بزانین چۆن مەسرور نازانی یان پاراستن و مەسرور بارزانی و حکوومەتی هەرێم و ماڵی بارزانی یان هیچ نازانن. ئێمە بزانین لە سویدەوە خەڵک خەبەر بداتە من ئەو لە دوو بست لە ناو بارەگاکەی نەزانی ئەو ئەو فەزاعەتە لە سە مەتر لەولاتر نەیزانی یان بە ئۆکەی وان کرایە لە دوای نۆ شەشەوە تا ئێستا تەسەورکە و لە یەکێتیش زۆر فەزاعەتترە هاوڕێیان بڕوام پێ بکە دەڤەری سلێمانی بە دەیان کچی نگبەت هەژار یان تێوە گڵایە یەک کوڕی مەسئول زیاتر لە هەشتا کچی پەردەی کچێنی تەقاندیە یەک کوڕە مەسئول بەرپرسم لەوە دەم ڕووتێک ئەوەی لە دەڤەرەی لە مافیانان ئەو نەوەی ئەو مەسئولانە بە تایبەتی مەسئولی دووەمەکان ئەمنیەکان ئەو دەستدرێژی ئەوانە کردیتیان تەحەدا دەکەم حەجاج کردبی لەسەر کچی کورد استغلالی پارە مۆدیل فرۆشەکانیان ئەو فەسادەی مەسئولەکان هینایتیان ئەگەر کەسیت کە کردبی هیچ داگیرکەرەک لە سە ساڵی ڕابردوو ئەوەندە کچی کوردی فەساد کردبی من دەڵێم یەک منداڵە مەسئولی خوێڕی یەکێتی باسی دەکەم ڕۆژەک بەڵام بە تەلەفۆن دەیگرم قسەی لەگەڵ دەکەم وعد بی بە منیان گوتێ نزیک هەشتا کەسی وەلێ کردیە تاانەوە یەک هەمویان وایان کردیە هەمووان وە دەکەن ئەوە دیتتان یانی دەستگای زانیاری چ ئەوەکە چ فەسادخانەکە لەو بوارەدا بڕوا بکە هەمووتان شکتان لە خۆبی ئەوانەی لە کوردستان فلیمتان لێ گیرابی دەنگتان زانیاری و پاراستن کردیتیان و ئێستا باس دەکەم لۆ عەربی سنۆندە لەگە مەسعودی بینیان خۆشە لۆ تەسلیمی نیە ئافرەت چەکە بەهێزەکەی پاراستن و زانیاری هاوڕێیان ئەوەی کرا برازای ماڵی بارزانی بوو کردبیان تەوزێ ئەدوار بوو دابیان پێ مەسعود لۆی کردبوو بواری بە برازاکانی دابوو کوڕی لوقمان و ئەوانە ڕسوایان بکە بڵێ ئەوانەشی ئەوە دەکەن و بێدەنگیشی کردبوون کوڕی لوقمانی برای کەوی هەڵاتن لەبەر تا ئەن ئێستاش ئەوانەیانی وەکو دوو بەرەن ئەو ماڵەی لوقمان و سابیر و خێرۆڵا و ئەوانە کە دام کران ڕاستە برازای و لەکنیتی بەس دەرەجە دوونە وەکی سداد و نیهاد و ئەوانە نین سیهاد و وەجیه و ئەوانە دوو بەرەنە ئێستاش بۆیە ئەو نەوعەی هەموو بەرەو ئەوەی بردبوو ئەو دابیە وە کەڕامەت شکاندن بە ئێستاکەشە یعنی ئەو فەزاعەتەی کە مەسرور بارزانی و مەسعود پێکەوە کردیان تۆ ئەنەوە سێ کوچکە پێنج کوچکەیان هەیە چار کوچکە چار کوچکە مەسعودە مەسرورە وەیسەیە بابم دادەنیشت خطە دادنێن لە بۆ هەموو کێشەی کورد هەموو ئەوەیەک لەوەی دەدەن لەوەی دەدەن لەوەی دەدەن بڕیار دەرەچی بە تایبەتی مەسعود و مەسرور کولفی کورن وەیسە و بابۆش گرنگن دەڵێن مەنسوور و مۆکسیش مەنسوور هەندە دەوری نییە خەریکی سەرخۆشی خواردن و ڕابواردنە بۆ ئەوەی کەشیان لە ئەمریکایە مۆکسی بەس باڵادەستە لە پاراستنەها لە ئەوروپای ئەو ڕێیان ئەجا یەعنی کە لێیان دان لۆ کەڕامەت شکاندنی ئەو باڵە بوو کە لەگەر ماڵی بارزانی ئێستا تەبانی تەوان ئێستا ماڵی مەسعود بارزانی سە جاری کەش وتیشمان بە تاقتنێنە هەموو لایەکانی کە لایەک لە هەمووان دەدەن و کلک و باڵی هەر هەمویان کردیە هەر هەمویان کردیە ئەوەی کە کراش بەشەکی لەو ململانێیە کە ململانێی نێوان بارزانیەکان ناو خانەوادەی مەلا مستەفای ئیتر بە لق و پۆپەکانیانە لێیاندان کەرامەتیان شکاندن وەکو گورگ ئاسا پڕیان دانێ کوکو گورگ بەناو مەڕی دەکەوی دەبتە هەراوەریە هەلۆ هەندەی بوو ئەگەنا ئەوە زۆر بەسیت بوو مەسرور بارزانی بیەوێ کو سەرۆکی حکومەتە ئەچی بارەگاکان قەپات دەکا یەک بڕیار دەرەکا هەمیان دەناسی هەمیان دەگری پێویست ناکە هەموو شەوێ بچێ سەریان مەسرور بارزانی یعنی پاراستن و هێزەکەت بای هەندێک حکومەت دەزانی چ ئەوەیە چ گەوادەکەیە چەند لەش فرۆشەیە من دڵنیام زانیاریش هەردوو لایەن پێویست ناکە هەموو شەوێ بەسەر دوسێ شوێن دابدەی و ئابڕووی ئەبوو ئەژدادیان ببەی کە ئەوە یەکێک لە ئامانجە سەرەکیەکانە دەچم تەواو هێز تەوزیع دەکەم هەر هەمیان دەگرم و پێویستش ناکە ئەوەندە بدەیە میدیای دای بخە بیان دە مەحکەمەی بارزانیەکانیش بدە مەحکەمەی هەتا سەست پێ بکەن ڕاستگوی ئافرەتەکی لەشفرۆش یان کۆمەڵێک ئەوە دەکەی هەندەوە نییە. فەرموو بەهزادی بدە کە قەحپەخانەی مەلهایەکی پێ نزیک وەزارەتی پێشمەرگە مەسئولی سوپای بارزان هاوڕێیان بارزان ئەوی کە جنین ئەو هەموو کەسە گیرا 200 ئەوەندەیە 270 چەندە کاک مەکی دەڵێ 270 هەندێک دەڵێن 200 بە هەر حاڵ فەرموو بیانگرن بیان دە دادگا نەک زەجە ئیعلامیەکە بکەی و کەرامەتیان بشکێن و ئابڕووی ئەوانە بکەی کە ئێستا لە ململانێیەکی قوڵدان لەگە یەکتری. هاوڕێیان تەوان ئەوە ئی بارزانی زاوای نیهاد بارزانە بە پلە یەکەم ئیشی ئی نیهادی بوو ئەو شتە کرایە چەندین ساڵە دەکری ئێمە هاوارەکەین هەولێر لە دەست لەشفرۆش گەوادان ڕزگار کەن ئەو شارە شارەکی هەرێم هەولێر گوتەنی هەرێم گران بوو قەدر گران بوو بۆ دەیکەنە شاری لەشفرۆش و بەعسی و شاری لافاو کردیان ئابڕووی هەولێریشیان برد وەرە لە خەلیج بێ لە هەموو چەند دەوڵەتە عەرەبی جیرانەکان بێن لە هەولێرێ لۆ ڕابواردن و شەوان شەوان سەعات 12 ئەو هەولێرە دەبتە شەوی گەواد و قەحپان هاوڕیان یەک لەو خاڵانەی کە کراکە و گوتماوەی بارزانی بوو لە گوندی جنین بەڵام کە لەوە نووسن هەمویان دەچنەوە گوندی لوبنانی یان لوبنانی مەرکەزیان بوو جەنینەکە شوێنی ڕابواردنەکە بوو ینی سراعەت لە گوندی لوبنانی ڕابواردن ئەوە تاوان یەک لەو خاڵانە کە هاوڕیان کردیتیان چ بووە ئەوە سیروان بارزانی سەرپەرشتی کردیان بە دەیان و سەدان مەسئولی جەیشی عێراقیان بە ڤیدیۆ گرتیە لە چوونە ژۆرێ لۆ دیسکۆکان لە ژۆرێ و تا ئاستی ڕابواردنیان لەگە ژنان هەمیان تەسویر کردینە بۆیە هەمیان تەسلیمیان بوون سوننەکان پیاوم دەوێ قسە بکە ڤیدیۆیان هەیە ڕەنگی بە ئەبەلوسیۆ هەموان هەیان بی بەس ئەمن ئەلەوە دەقیقم کامیرەی تا ژووری نووسنەکانیان دانابوو لە بۆ بە سەدان مەسئولی سەربازی عێراق و سیروان بارزانانی ئەو ئیشەی کردیان سەرپەرشتی ئەو خاڵی کردیان نقطە زعفی جەیشی عێراقیان زۆربەی لە بەردەستی پارتیدا هەیە بۆ زانیاریتان ئەوە یەکێک لە خطەکان بووە کە دایان نایە بواریان دایە و استفادەیان لێکردی هەردوو حزب ها خەتی سلێمانیش کە قۆناغی لاهوری بە سەدان کچی و کوردی ڕۆژهەڵات و فارسیان هینایە چەندین مەسئولی خۆیان پێگرت چەندین مەسئولی پاراستنیان پێگرتیە بۆ زانیاریت زانیاری نهێنی و بەڵگەی سکسی ناو خودی ماڵی بارزانی نێرەکانیان لایە من هەر ئەوەندە دەتوانم بڵێم لاهور حەشری کرد بەوەی بڕوا بکەن مەسرور لای نییە لاهور لای ئی خودی خانەوادەی نێرەکانی ماڵی بارزانی ئەوە خاڵەشکە بوو هاوڕیان ینی تەسویریان کردینە وەکو ئامرازێک تاوان هەموو وڵاتێک مەسەری سکس بەڕاشکایی بڵێن ینی دیتان وەزیرێکی وەزیری ئەوەی ئیسرائیلەکە ژنەکە لیڤی لیڤی شتە چی وایە وابزانم ناوی ئەو کچە بەژن درێژەکە ئەوی لەگە ساحب عەرێقات و ئەمانی ڕابواردبوو بەس کاکە ئەوان باو عەجمە ناکەن و پرۆژەکەی بەڕاستی پرۆژەیەکی نیشتیمانیە تۆماریان کرد کورە ئیمە وەکو گوتم ئەو مامۆستایەکەی کە مزارەکەی کەش باسم کرد کە گوتی ئەگە وشەیەکی کوردیتانە جامیعی بەغدایە نەزانی عەرەبیتان نەزان کەلیمەکی کوردی تەنیشتی بنووسم پێتان نەنووسرا ئەو تەڵەبەتیش لە ئەوەلی کردووە تا ئاخیری هەمووی بوویتە لەشفرۆشی بە لەشفرۆشی و مەسئولانە دەگرن بەهەرحاڵ ئەزە وەکو گوتم هەم لە بۆ ئابڕوچوونی شکاندنی هێزە ڕەخنەگرەکانی کە من نازم سەر بە نێچیرن یان نا بەس مەعلوم ئەوە دەزانم لەگە ماڵی مەسعودی تەبانینە ماڵی مەسعودی بە تاقتەنێ هەموو شێخ و ئەوانی کە لەگە نێچیریش لایەکن ئێستاکە ئەو بەرەیەش لەوەنا لەوەنا لێیان دان ئەگەنا پازە ساڵە دەزاندرێ ئەگەنا من ساڵ و نیوەکە بەڵێ من ساڵێک ساڵ و نیوەک لەمەوبەر پار بوو ناوی هەموو ڤیدیۆک ئەوەکانم مەلهاکانی هەولێرم باس کرد کە جەلال پەرێشان دەرێ کاک جەلال پەرێشان دەرێ 72 لە مەلها هەیە لە هەولێرێ 72 بۆ زانیاریت خاڵی هەرە سەرەکی لۆ لەو ماوەی هاوڕیان تەقیەوە ئەوە زۆر گرنگە پارتی ئەمریکا ڕۆی ئێستا بەرتیل دەداتە ئێران و مقتەدا سەدر بە تایبەتی لۆ مقتەدا سەدر کە ئەو مەسەلانە دەکا تاوەکو بڵێ بابا ئەمەش محافزکارین زدی لەش فرۆشین ئەوەمان کردیە. بەرتیلی هەرە گەورەی لە بۆ ئێران و ئەمریکا ئەوەیە مقتەدا سەدرە بۆ زانیاریتان ئەو هەڵای ڕاگەیان نەیکرا ئەگەنا زۆر بەهێمنی مەسرور بارزانی دەیتوانی هەر هەموویان لە یەک شەو بگری مەسئولە باڵاکان دەیدەمە دادگا و داش دەخەم نەک هەموو شەوێ بچمە سەر و ژێلاچیان سێ شەوە کاوڕیان تا ئێستا هەموو شەوێ دەستمە دوسێکی هەر بەس لە بۆ ئابڕوو بردنیان وەف ئەوان 15 ساڵ زیاتر دەزان ینی کاک مەسرور کاک مەسعود تازە دەزان لە شرۆشی لە هەولێرێ هەیە کورە ئەمە ڤیددیوەکەم دیت لەو ما پەیجە ساقیتەکانی خۆتان بڵاویان کردە دونێ ئافرەت وەکو وەکو مەغری بوو وەکو وڵاتە هەرە لەش فرۆشەکان لە سەجادەی لەگەر خەڵک مەعمەلە دەکەن ڤیددیوە ڤیددیو هەیە لە سەجادەی هەولێرێ ژنن ئاوا ڕاوەستانی تەکسی سواریان دەکات یعنی تازە دەزانی ئەلۆ ئێستا تەقانتەوە ئەگەر ئەو نیەتە سیاسیانەت نەبی کەرامەتی ژەکانی خۆت پێ بشێنی بەرتیل بدەیە ئێران و مقتەدا سەدر و ئەوانە هاوڕیان جگە لەو ماڵی بارزانی وەکو گوتم نەجات ببورن ئەوە جەلال پەرێشانی کۆیلە بەخۆی دەڵێ 72 ینی لە هەمووتان ڕەنگی زۆرتن 72 مەلا هەیە ئەو نەکەوە باشترین بزنزە و دوو مەسول قیەمی نمایە بیرتان ئەو دکتۆرە کوردە باسی کرد گوتی کابرایەک هەردوو تان ئەوەی زەکەری پیاوانی هینابوو لەو ئەوەی باسی چەندین مەسئولی یەکێتی کرد لەوانە فاروقی مەلا مستەفا ئەوانە کە لە شرۆشەکان دەینن ئیخۆ دکتۆرە لە دانی مارکە باسی کرد لە دەڤەری سەوز من بەڵگەم نییە ئی سەوز بەڵام دێمە سەری وا ئیشی لەسە دەکەم بە هیوام لینک و شتکاڕێ من ناتوانم بە شکلی بێ دەبی ئەلێرەوە هەڵبقوڵێ زانیاریەکان و سەرچاوەکانمان کەسانێک بن کە بیان ناسین بەڕاستی شەرمەزارمان نەکەن چکم مزداقێت و ویژدانی خۆم لە سەروی هەموو خەبەرە چییە من دەتوانم ئێستا کۆمەڵێک لەو شتانە بڵێم لە سلێمانی ئەوەی من دڵنیام پاڤل وانە هەموو دەزان مەلهاکانی چییە و بەش سەشیان لێ وەردەگرن هێرۆ شاناس تێم دەگەی هەمویان دەزانن هەمووشی خۆیان هەیە ئەوانی شەیتیان بەس بەڵگەم نییە یان کەسێک بڵێ کاکە ئەوە ئیویە وەکو چۆن ئێستا مە دەڵێن جەنین ئی بەهز ئی بارزانە ئەوەی نزیک وەزارەتی پێشمەگە ئی بەهزادیە بەنمونە سیروان بارزانی ئەو کارە لە بێ ڕەوشتیی دەکاتن زوباتی عێراقی پێ کۆنتترۆل کردیە دەیان زوباتیان کردە ئەو هاوڕێیان بەمەیان گوتیان دشاد عەسەن نەجار لە هوتێلی کریستیان مەلهە و دیسکۆوانەی هەیە لەسەر سەد مەتری سیپان هەیچ بەحر نجومی هەیە ماڵی حەمزە سێوێ هەیچیان ماڵی شێمەی هاڕونی هەیچیان ئەوەی لە هەمووی ئەوە ترە هاوڕێیان دەرێن ئەبوو عەلیە کەیە مەشهورە لە هەولێرێ منداڵی 12 لۆ چاردە دەینی بە شەرتی ئەوی پەردەی کچێنی نەدڕایە دەی فرۆشتە مەسئول دەی فرۆشتە مەسئول کۆمەلگای تارینە چییە گوندی ئەمریکی بە دەیان شوێنی کەش هەیە ئەوەی گیرایە مجرد سوکایەتی و ململانەیەکی سیاسی ئەوە بووە دەیانی کە مایە وەم بە هیوام یعنی بە هیوام هەموان قەپات بکرێ بەڕاستی ئابڕوچوونێکی زۆر گەورەیە کورە هاوڕێیان لەو ئەوروپایە یانوت کە ئینسان ئازادە هەرچی بکات هیچ ڕێگریەکت نییە بەڵام لە وڵاتێکی وەکو سوید مەمنوع ئافرەت تجارە بچی ئافرەت سکسی لەگەڵ بکەی بە پارە و تاوان دەشت گرن ئەگە لە بن 18 بی ئەوە تاوانە پێدۆفیلی پێ دەگوترێت لە هیچ دنیا هیچ پاساوەشی نییە لۆ ئازادی کوردستان ئەوانە هەموو ئەوەیە لەو وڵاتانە هیچ کەش دەکرد دەڵێن لە برۆکسل هەڵە نەبم وتیان سەتا هەشتی دەخلی بەلجیکا لەسەر لەش فرۆشێ جامخانەکانە زەریبیان ئێکاکەەوە زەرێ زەریبەکەش نا زەریبەکەش نادا یعنی بەس مجرد تجارەتەکە لۆ خۆیانە لۆ خۆیانە لۆ خۆیانە کۆمەڵێک مەسئولن و زۆربەی مەسئولەکان لە پشتینە هاوڕیان لە مخدرات دەگری لە لەشفرۆشی دەگری کە ئەو دوو شتێک هەرە ئابڕووبەر و تاوانێکی گەورەیە بەنمونە لە تجارەت پێکردن لە وەسایق و تەریخ دزین و ئەو شتان دەگری هەموو مەسئولە باڵاکانی بنەماڵەی بارزانی و و مەسئول ئەمنیەکان لە پشتیانن بەڵام دەچن دوو کوڕە فەقیر دەگرن 200 غرامی پێیە نیو کیلۆی پێیە ئەوانە دەیگرن بەس ئەوی 100 کیلۆی پێیە ئەوی هەزاری داخیل دەکا هیچیان ناگیرێ. ئەوانە حاکمی ئەوەنە و ئەمە پێشتریش باسمان کردی ئەو مخدراتانەی دەگیرێ هەمووی دوای ئەوە لە زیادی بسوتێندرێ هەموو مەسول ئەمنیەکانی هەولێر و سلێمانی دەفرۆشنەوە لەگە دەوەچ دو خۆیان دەبن هاوڕێیان من نازانم هەر دوایین شتیش لەسەر ئەو لافاوەیە حەزم دەکرد لەسەر لافاو و ئەو کابینە ڕاوڕووتی و ئەمنیە قسە بکەم بەڕاستی ینی زۆر بێزەلەتە وەرە لە هەموو دنیای ژینگە تێکچۆ بە هیوام خەڵک ژینگە دۆست بی هاوڕێیان بەشەکی لەو تێکچوونی ژینگەیە لە ئەنجامی ئەوەیە هەمومان ئێستا لە ئەوروپا مەسلەی ژینگە لە هەموو شتێکی گرنگترە بۆ زانیاریتان چەپ و ڕاست کریستین و دینیەکان و نادینیەکانیان مارکسیست و ئەوەکانیان مەسلەی ژینگە یەکێک لە مەسلە سەرچەکانە ئەو مەدە گەلک زۆر گەشەی کردیە یعنی ئەمن بۆ خۆمان پێمان شەرمە گوڵەبڕ دنکە گوڵەبڕۆژێک فڕێ دەینە ئەوەی نایلۆنەک نایلۆن 200 ساڵ دەتاوێتەوە ئەمن نامەوێت ئێستا بکەومە ناو ئەو مەسەلەیە بەڵام خەڵکەکی زۆر ئێستا بیر دەکاتەوە دەڵێ ئێستا ژیان واوەی لێهاتی ئەی دەبی لۆ منداڵی منداڵەکانم چی لێبێ یعنی سیر مەکە ئەوڕۆ تو دەی دەبەک فڕێ دەی شتەک دەکەی ئەدی منداڵت جەرگت لۆ ژان دەکا وانیە ئێ دەس باجەکە ئاوا ئەو هەموو لافاو ئەوە لۆ نەوەکانی داهاتوو بەدرێ بەڵام ئەوەی ئێستا دەگرێ هەمووی لە ئاشبەتاڵ و فەسادی ئەو حکوومەتەی بەدیار کەت لەو 31 ساڵی لە پەروەردە فەشەلیان هینا وانە لە تەندروستیەوە دەبین فەشەلیان هینا لە ئەمن ئەمنیەتەوە دەبین فەشەلیانە لە کێشەی کوردی نێودەوڵەتی فەشەلیان هینا بەس پێم بڵێ لە چ سەرکەوتنتان بەدەستینا یەکێک لەوانە ئەو شارەوانییە. یەعنی ئەمن ئاوڕیان بەرنامەی تایبەت دەکەم لەسەر ئەوەی وا زانیاری کۆ دەکەمەوە لە ساسان عەونی و مەسرور بارزانی. ئەوە کابینەی ڕاوڕووتە. هەموو شتێکیان دوو قات و سێ قات کردیە. وەڵاهی هیچ شتێک نییە پارەی وەرنەگرن. ئەز ئێستا لە سێ قۆڵی وەردەگرن مەسەن لە ئاوی، لە کارەبای، جگە لەوەی مەسن لە کارەبای لە موەلیدەی ئەهلی حکوومەت زائیدەن ئەو کۆمپانیاش هاتە سەری هەر هەمووی هەر هەمووی وەردەگیرێ یانی ئەو میلەتەی دەڕوتێنەوە ئەوە کابینە نییە ئەوە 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 هەر ڕاست دەستی دایتێ و دەزانی سبەینێ دەڕوخێ هەموو ڕۆژێ پارەی خڕ دەکاتەوە هەر بۆ زانیاریشتان هاوڕیانەوەی من زانیتم مەسەن پارەی ئەوەی خەبەری بدرایتە من ینی تا حدێک سەرچاوەکە مامناوەندیشانی کەسانێکە ئاگاداری ناوڕۆشی پارتین ئەڵێ پارەی هاتوچۆ ئەوەی زەریبەی کورا ئەوەی ئۆتۆمبیلی سزادانی سەریع لێخوڕین لە بۆ ئاریانە کاک ئاریانیش بە یەک میلیۆن دۆلاری لەو تۆڕە کۆمەڵایەتیەکانی و لە ئەو شتە خۆشەکانی خۆی سرف دەکات کۆنیش لایاندا ئیدریسی کوڕینە چیرڤان بارزانانی و نەبیلی یعنی هەندێک دەوائیر هەیە لە بەس لە بۆ منداڵەکانیانە پاڤێریش و هیچ تارەی هەیە دەڵێن هەفتەی سێ جار دەخوڕیتن دەستا دوبەی و دێتە ئەوروپاوەوانە بەو تارەیە تستەکەن عاشقەکەی تا هاوڕێن لەو ڕۆژانش تەلەفۆن لۆ کرد لە بەغدا بوو گوتی ئێستا تێ کۆبنەوەکەی بەجی بێ لەم کرۆتم با بە پێنج دقەیە هەر تەلەفۆن قەپات کرد بەس پێم عیبە بڵاو کەم بەرحاڵ گوت یازدەی شەوێ یازدەی شەوێ کوردستان بوو یانی وتم زووە وت هەری گرت فەرموو گوتم وەڵا من ئەوەمە وتی لە ناو کۆبوونەوەمان نازانم ئیتر گوتم مەوعیدێک دابنێ وتی بڕۆ لەگە سکرتێرەکەم قسە بکە وتم نا لەگە توما قسە دەکەین ڕاست قەپاتی کرد قەزم نەزەدێ پاڤێلیش وایە هاوڕێن قوبادیش وایە نیان دەگوت چەتە و ڕێگریەکان هەموو منداڵی شێخ زەنجی بوو ئەدی ئێستا ئەدی ئێستا بزگە لەوە هاوڕیان من بە لافاوەکە دوایین شت بڵێم یعنی هاوڕیان ئەو زۆر ئابڕوبەران لە یەک مانگدا سێ جار لافاو هەربستی و ئەو هەموو پێشلکاریە کەس ناگیرێ دوازدە کەس مرد کەس ناگیرێ بەڵام زیندانەکانی زیندانەکانیان پڕ لە دەنگی ئازادی خواست کرد کاکە دوازدە کەس مرد ئابڕوی ئەو حکومەتە چوو پایتەخت ئەوها قەشمەری خانەوی بەردەم ئەنجومەنی وەزیران کەسێک ناگیرێ لێپێچینەوەی لەگە ناکرێ سزا نادرێ کورە لایدە لا لا بەس لایدە مەیدە دادگا دوازدە کەستان کوشت ئێخۆ کوشتنەرەوە نییە بە کلاشیکۆف بی کورە هەر حەیات چوو مەسرور بارزانی هەر حەیات چوو باشە بە جدی مارێ پرسیارێک لێرە لە بۆ مەسرور بارزانی هەموو ڕۆژێ دەستگای بارزانی هەر لە کوردستان بیسارەکەی خۆشی ڕکلام دەکا ئەو خێرەی کرد و ئەو ئینسانیەتەی کرد ئەی باشە ئەوە ئابڕوچوونی خۆت نییە مەسرور بارزانی لە حکوومەت یعنی حکوومەت لە دوای دەستگای خێرخوازی بارزانیە. یعنی کوردستان 20 دەچی ڕێکلام لە دەستگای بارزانی دەکات دەرێ خێری بۆی کرد سەدەقەی بۆی کرد یعنی ئەو حکومەتەم بە هیچ نییە نازانم هەست پێ دەکەن مەسرور بارزانی و حکوومەتی هەرێم هەست پێ دەکەن کە دەستگای بارزانی خزمەت گوزارترە لە حکوومەتی هەرێمەکەی مەسرور بارزانی ئەوە ئیهانە حکوومەتی هەرێمە بەڕاستی نازانم هەست پێ دەگەن یان نا نێچیر دەچی بە ناوی ئەوەی و دەکەی یعنی سەرۆشکاتی هەرێم افلاسی کردیان کاکە تۆ تۆ گە حکوومەت دەکرێت دەستگایەکی پاڵپشت بی بەس حکوومەت دەبی سەرشی بی حکوومەت خزمەت گوزاری هەبی کەچی ئەوە دەستگای خێرخوازی بارزانیە یان سەدەقە دەکا ئومێد خۆشناو لەو دەوڵەمەندی لەو دەوڵەمەندی ئەدی حکوومەت ئەدی محافظە ئەدی بودجەی تاری یعنی زۆر شەرمە هەولێر وەی لاتیە هەموو ساڵە پێ شش زار ئەو ساڵ کورە بۆ پێ چار جار تا ئێستاکە هەر بەس 20 ڕۆژە سێ جار ڕوویدایە نە بەرپرسێک شەرم دەکا نە دەست دەچێشتەوە نە داوای لێبوردنەک دەکەن نە دوو سەگبابی هەولێر گوتەنی دەدەنە دادگای چ تاوانێک بەرامبەر ئەو میللەتە نەگبەتەی هەولێرێ دەکرێتن؟ لەولا پڕی قەحپە و گەوادیان کردیە، پڕی بەعسیان کردیە، ئێ لەولا کەش ئەو هەموو لافاو و ئەوەی دەکەن. ئەزە باسی چاکسازی و گۆڕانکاری و نازام چشمان لە بۆ دەکەن. وەڵی هەولێریەک یەک تۆز کەرامەتی هەبی یەک تۆز دەنگ نادا بەو حزبەی. ئەوە ژیانتانە. دەوڵەمەندی کردن بەس هەمووی فاسد کردن پارتیەکان ئابرووی بردن ئەو هەولێرە چ جوانێکی مایە بەس بەم بڵێ وەڵی دە ساڵە نۆ ساڵە نەهاتیمەوە دەنووی کەس نێمەوە تەقەی سەرم دێ لەبەر ئەوی کە دێوە دەخن چێی بڕوا بکە مەوزوع ئەرەوە نییە دەمانگرن هەر لە مەتارڕە هەر تاقەتی هەولێرمان نیمایە نێ وەرە توش زێدەک 31 ساڵی ژیابم تاقەتم نییە بێمەوە نە بیرەوەریە جوانێکیان هێژرەو هەولێرەی بیرەوەریەکانیان هەموو کوشتین لە هەولێرێ پڕی بەعسی و ئەمن و لەش فرۆش و گەواد و لەولاش جادە و ئەوە کۆمەڵێک کەس ئەوە بۆ کاکە تو لەو شارەی دەسوڕێوە غەریبی والله من 2000 حەوت نۆ 12 چوومەوە دووش چوومەوە بەس ئەو دەمی ئەندەوە نەبوو بڕوا بکە لەو سەری بازاری لە ئەو سەری پیاسەم کردی دوو کەسم نەناسیە یعنی ئەوم لەوە نییە خۆمەش پەناهەندەین لێرە ئێ بەڵام کاکە هیچیان نەهێشت جوانێکیان نەهێشت هیچ شوێنێک نییە بچم یادگاریەکانمان لێ هەبیت هەمویان تێک و پێکدا هاوڕێیان ئەوە کورتەیەک بوو لەسەر ئەو دوسێ دۆسیەیە پاراستن ئینهیاری کردیە هیچ نمایە هەمووشیان ناوخۆیان تێکدری بەربوونە ئیتر چ فەزاعەتێکیان لە ناودا هەیە چ دزی و تاڵانێکە و ئێستا ماڵی بارزانی لە خۆیان گەورە کردیە ئەوە من ناڵێم بڕوا بکەن خۆیان دەزانن اسمە دەرگوشیە درشادەکە مەسووری بەناو دژە تیرۆرە قسمی یاساییانە قسمی تیرۆرە کورە مخدراتیان هەر بە کەیف خۆیان مخدراتیان گۆڕن ئەوە بخوان و دەزانن ئاگایان لێ لەو مۆزە مەسئولی مخابراتیان ئاسکەریان بروس قەساب دەریان کرد سەر گوایە بەرتیلی وەرگرتیە بەنمونە یعنی ئەو هەموو لەش فرۆشیە ئێ باش ئەو ئینهیاری حزب و حکوومەت نەبی ئینهیاری چییە یعنی بەس پێم برێ چ بەشەکتانی هەندێ تەندروستیتان پەروەردەتان چت مایە ئەمنیەتان زایدن ئەوە هیچ هاوڕێیان من دوایین شت بڵێم سەرۆک کۆمان ئەڵام یەک شەڕە سەیە لە سەری ئێ باشە چ خێری هەبوو یانی جەلال تاڵەبانی کە لە هەمان بدائیتر و بە شخصیتر بوو لە چاوانە بەس پێم بلێ لەو عەریزەکەی زیاتر چ دەستکەوتی هەیە کە یەکێتیەکان ڕۆژی مرافعە گەورەکە چی وەڵا عەلەمەکی کاغەزەکی برند کردی ئاوای کردی ڕۆژی مرافعە گەورەکە ئیتر چییە یانی وتی ئەوە کەرکوک کوردستانە چی ئیسفادەی سەرۆک کۆماری هەبووە لە بەڵا زیاتر لە بۆ کورد لەو هەموو داخوازیە نەتەوەیەی کورد لەو مەنتیقانە هەمووی بوویتە شەڕەسە هەیە لەسەر سەرۆک کۆماری چێی ساقیت و دز و زەردە و هیچ و پوچ شەدە بەرەو بەغدا دەڕوات چ ئیسفادەمان لە زۆربەی نوێن ئەو نوێنەرانە کردی من ناتوانم بڵێم زەڕب لێدەین بەس لە جێگری سەرۆک پەرلەمانی لە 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 وەزیری خارجیە کاکە ئەو فواد حوسێنە لە بۆ مەش بوویتە بەڵا بە دەسەوەر دەکەن نامەی دایتە فەیسبووکی وە مەکی ئامێدی خەتەر لەسە ئەمنی قەومی عێراقی تەسەوەر دەکەن یعنی منەزەماتی گەورەی عالەمی کەتە بەرێ تا لایەندایە ناوەکان لۆ گەڕاندیتەوە ئێ باشە بەزی وەزیر خارجی عێراق لەوێن دەر چ چی ئیسفادەی هەبوو؟ هوشیار زێباری ئابڕووی بردین، بەرهەم ئابڕووی بردین، فوئاد مەعسوم ئابڕووی بردین. هاوڕێیان ئەمن پەیمان دەدەم لەسەر مەسەلە حەیاتیەکانی خەڵک، ئاو، کارەبا، لافاو، ئاو و ئاوەڕۆ لەسەری ڕادەوەستین. ئەو دۆسیە دەبێ ئیشی لەسەر بکرێتن بە هەموومان و ئەو دەسەڵاتە هیچی نمایە بڕوا بکەن. نازانم کووە ناڕوخێ هەموو سیفەتەکی ڕوخانی هەیە. ئەوەی ڕایگرتیە نەبوونی ئۆپۆزسیۆنەکە ئێران و تورکیاشە. هیچی نمایە هیچ بۆگەنی بووە زۆر لەوەی ئیتحاد سۆڤیەتی ئەوروپای شەرقی خراپتر بووە و دەشبینن چارەنووسیان لە ئەوروپای شەرقی ئەوانە خراپ لە چاوچسکۆی خراپتر دەبی لە ئایندەیەکی زۆر نزیک لە ناو خۆیان هەروە وەکو پاڤێل و قوبات تێکدری بەربوون کە ئێستا با ئەو خاڵەش بڵێن یانی لەسەر ئەوەیە کورە خۆ پاڤێلیش حزب و حکوومەتی لە دەڤەری سەوز ئینهیار پێکرد وەڵا سەرۆک حزبە سەرۆک نییە هاو سەرۆک شەوەک دەبتە وەزیری ناوەخۆ شەوەک دەبتە وەزیری پێشمەرگە شەوەک دەبتە وەزیری مالیە شەوەک یعنی هیچی نێش بە کەیف خۆی مەکتەب سیاسی دادەنێ نە حزبی هێشت نە حکوومەتی هێشت وەڵا بەس ئەوە گەرە حدودەکی لە بۆ مەسروری دانابی لە دەڤەری خۆی بە کەیفی خۆی وەزیر مەسئولی ئەمنی ئیداری بە کەیفی خۆی دەگۆڕی منەت یەک کەسیش نازان کورە مەکتەب سیاسی عینە وەک شترەنجی لەو جێی تەوزی کورە باب وەڵڵی ئەوی ئەو دوو بنەماڵە دەکەن گەورەترین مەهزەلەیە هاوڕێیان سوپاستان دەکەم بۆ ئەوانەی لەگەڵمان بوون ئەوە کۆمەڵێک زانیاری بوو وەزعی ناو پاراستن وایە ئەو مەلهانە کە کرا بەشی هەرە سەرەکی گەمەی سیاسی ئینتقام سزادانی دژەکانیان ئەگەنا 72 مەلها هەیە بە پێی قسەی پەرلەمانتاری خۆیان بڕۆن هەموان بێک شەوی قەپات کەن پێویست ناکەم شەوی ئەو حکە ئەو زەنگور و شەق شەقە و دم بکەی لێ بدەن هات هات دیسان هات هەموو فندقەکانیان هەموان بگرن تەواو بیان بیان نێرنەوە قانون دابنێ قانون مەسرور بارزانی ڕاست دەکەی قانون دابنێ هەرچی ئەوەی کرد سزا بدرێ ئەم دڵنیام لە قانونی عێراقی هەیە بەس بڕۆ بیکە قانون واز لەو شتە گەمانە بینە بیکە قانونێک دەربچوێن لە پەرلەمان لەش فرۆشی لە هەر شوێنێک بوو سزاکەی ئەوەندەیە بیانگرن ئەوە ئەوە پێ دەگوترێ نەک ئەو هەرا و هوریا زەنگورەکەی بگری ئاوای لێ بکەی و ئەوەیان بکەی یان بەرتیل بدەیە ئێران و موقتەدا سەدری نزیکترین دۆستان لە بۆ ئەوە. شەوێکی شاد سوپاستان دەکەم کە لەگەڵمان بوون دنیایەک ڕێز و خۆشەویستی بە هیواین تا لایڤەشکە و لە پەیجەکەی ترم ئەو ڕەنگی ئەو ئاخر ئەوە بی دەکەومە ئەو لای هاوڕێیان لە بەوەم نییە دوایین جملە بەس بڵێم بڕوا بکەن بە دوو ڕۆژی 38 هزار کەس لەوی کە تەمەشای کردیە دوو ڕۆژ بەس لێرە بڕوا ناکەم ئەوەندە بی کە ساڵە و دەبی هەیتم ئەوەش بەشەکە لە ئێرهابی ئەلکترۆنی کە بەداخەوە لەو یەک دوو ساڵی زۆر گورز بە بەشەکمان کرد یەکێک لە دەستکەوتەکان یەکێک لە ئێرهابەکانی کابینەی نۆیە ئێرهابی ئەلکترۆنی کە من دێم چۆن لە 95ەوە تەشویش.